لە میوانی بەڕێزی بەرنامەکەمان دکتور شوان ئەبوبەکر پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمار لامان ئامادە بێت. دکتۆر بەیانی بەڕێزت باش. بەیانی باش خۆشحاڵ بین بە ئامادەبوونت. فەرموو. باشیش کرد دکتۆر گیان. دکتۆرم سەرئێش خواردن و هاوین و ئەمانە پێم وابێ زۆر کەس هەر لە ئەم فەترەیە سەردانتانەکەن یان ئەوەی کە بەڕێزت ئەبینن ئەڵێن دکتۆر ئەم گێش کێشە بێ بەڵام لەوانەیە هەندێک هۆکاری تر قوڵتر لە پشتیەوە بێ. هەر سەرەتا دکتۆر ئەمەمان پێ بڵێ خۆی ئەمە نەخۆشیە یا گرفتە و بەدەر لە گەرماکە و ئاو کەم خواردنەوە چی واکا سەرمان زۆر گێژ بخوا؟ خۆی سەرگێژ خواردن یەکێ نیشانەیە نیشانەی کۆمەڵە نەخۆشی جیاواز جیاوازە بەڕاستی ئینجا کاڵی سەرگێژ خواردن بڵێین وشەیەکە بەکارێ بۆ کۆمەڵێک نیشانەی جیاواز جیاواز کە لە ئینگلیزیا جیا کراوەتەوانێ بەس لە کوردی خۆمانە هەر یەک یەک وشەیە بەکارێ بۆ چەند شتێک بۆ نمونە ئەو ئەوەی ئەو نەخۆشانەی کە هەست دەکەن دنیا لەبەر چاویان ئەسوڕێتەوە ئەمە یەکێکە لە سەرگێژ خواردن دنیا لەبەر چاوی ئەسوڕێتەوە یا ڵێ ڕەشایی بە بەر چاوما دێ. ئەوان ئەوان ئەچێتە قاڵبی کێ بەڵێ بۆ نمونە ئەوان نیشانەکە ئەگەر نەخۆش پێو بڵێت ئەتوانیت یانی دکتۆر ئەتوانێت باش دەستنیشانی حاڵەتەکە بکا. سەرگێژ خواردن بەهۆی یانی جوڵ سوڕانەوەی دەوروبەر ئەمە پێوترێت vertigo بە ئینگلیزی بەس ئەوەی کەیان کە مەسەن بەرچاو ڕەش بوون و مەسەن یان نەخۆشەکە هەستەکا خۆی ئەجوڵێتەوە وەک وایە لە بەلەمێکا بێ بە ئینگلیزی پێڵێن dizziness یانی لێ جیا کراوەتەوە بەس ئێمە بەکاری هێنین وەکو پزیشک کە نەخۆشێک یە بۆ لامان ئەڵێ سەرگێژ خواردن ئێمە خۆمان یانی بەدوایە چین بزانین کامەی هەیە چونکە هۆکارەکان فەرقی هەیە ئەگەر بێت و باسی ئەو بکەین کە نەخۆش دنیا لەبەر چاوی ئەسوڕێتەوە ئەمیش کۆمەڵە شتی گرنگ هەیە لە پشتەوە یەکێک لەوانە ئەگەر بێت و حاڵەتەکە کتوپڕ دەست پێکات نەخۆشێک تۆزە تەمەنی هەبێت زەخت یان شەکرە یان نەخۆشیەکانی دڵی هەبێ ئێمە یەکسەر بیر لە جەڵدە ئەکەینەوە بەڕاستی یان یەکێک لە نیشانەکان کە کتوپڕ دەستپێکردنی سەرگێژ خواردن یەکێکە لەو شتانەی کە وامان لێکا ئێمە دەست بەجێ نەخۆش هەندێ فەحسی بۆ بکەین وەکو ئەشیعەی مێشک و فەحساتی کە. بەڵام مەرج نییە هەر ئەمە بێت دکتۆر نیشانەی تەواوکەری تری هەیە؟ بەڵێ نیشانەی هەندێ نیشانەی کەی هەیە بۆ نمونە لەواتەیە نەخۆشەکە قسەکردنی تێکچێ لەگەڵیان چای بەدوام ببینێت یان تەوازنی تێکچێ لە کاتی ڕۆیشتنا. باشە دکتۆر با لە هۆکارەکانەوە دەست پێ بکەین. بەڵێ. هۆکار چییە سەرە کێشە خوا؟ ئەجا تەمەنێکی دیاریکراو هەیە؟ یانی ئێمە گەنجمان هەیە تەمەنێکی 25 ساڵە ئەڵێ بەردەوام سەرم کێشە خوا دەست بە شتێکەوە گرم زۆر جار ئایا هۆکارەکان چین لە پشت ئەمەوە؟ بەڵێ خۆی تەمەن لە هەموو تەمەنێکا ڕۆیە بەڕاستی بەڵام ئەم وەکو وتم یانی ئاماژەم پێ یەکەم جار لە پیرە یەکەم شت کە بۆی کە هیچمان بەسەرا تێنەپەڕێ بیر لە جەڵدە ئەکەینەوە و ئیشی لەسەر ئەکەین بۆی دڵنیا بین ئەوەی نیە ئنجا هۆکارەکانی کە هۆکارەکانی گوێی ناوە کە یەکێکە لە هۆکارەکان بۆ سەرگێژ خواردن بە تایبەتی سەرگێژ خواردنی سەر سوڕانەوە کە نەخۆشەکە هەست دەکات دنیا لە بەرچاوی سوڕێتەوە کە ئەشێ لە گەنجیشا ڕووبات بۆ نمونە ئەوەی کە پێوترێ کریستاڵی گوێ لە خولخلۆکەکانی ناوەوەی گوێ ئەو کریستاڵانە لە کاتی سەرجوڵەیان بەسەر نەخۆشەکە کێ بەلایەکە پاڵەکەوێت یەکسەر سەری ئەسوڕێتەوە دنیا لەبەر چاوی ئەسوڕێتەوە تۆزێک چەند سانیەکی پێچێ یان دەقەیەکی کەمتری پێچێت و چاکەبێت لەوانەیە ئینجا ڕشانەوەشی لەگەڵا بێ. یەکیکە لە هۆکارەکان بریتیە لە هەوکردنی دەماری تەوازن کە پێترێ vestibular nerve ی پێڵێن. ئەم دەمارە ئەو ئازانەی کە ئێمە وەریەگرین بۆ تەوازن ئێمە مەسەن مرۆڤ خۆی تەوازن ئەکات لەبەرەوەی کۆمەڵە شت وەرەگرین لە دەوروبەرەکەمان کە واکەی خۆتی پێ تەوازن کەی ئەو ئازانە ئەچێ بۆ مێشک مێشک کاردانەوەی هەیە کە واکە مرۆڤ خۆی تەوازن کە ئەنجا تۆ گەر هەوکردنێ لەو دەمارە ڕووبا کە ئازەکان ئەنێرێت کە پێتە دەماری هەشتەمی پێڵن ئەمە واکات کە نەخۆشەکە تووشی سەرە سوڕی خێرا بێت کە ئەویش مەسەن سەری ئەسوڕێتەوە ئەڕشێتەوە لەگەڵیا ناتوانێت چای بکاتەوە جا چاوی ئەلەرێتەوانێ کە پێڵێن nystagmus یانی هەندێک نیشانەیەکی هەیە کە ئەمە دوو هۆکاری زۆر باوی سەرە سوڕەی هۆکاری گوێی ناوەوەیە بەڵێ خۆی کۆمەڵی کریستاڵەکان یان هەوکردنی دەماری تەوازن. باشە. بەڵێ کۆمەڵی هۆکاری کەی کەش هەیە کە ناباون بەس ئەوانە لە ئەوە لە هەردووکی باوترن. باشە دەستەکانە خۆش بێت. جا دکتۆر یەکێک لەو گرفتانەش کە بۆ نمونە من جاران زۆرم هەبوو لەناو سەیارەشا بوو ئا ئەمە ئەگەر هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆچی باسێکی ئەمەشمان بۆ بکەیت؟ خۆی ئەو حاڵەتە هەیە پێتێت motion sickness ی پێ ئەڵێن کە نەخۆش ئەچێتە ناو سەیارەوە. تووشی دڵ تێکەڵاتن و سەرە سوڕ و ئەوانە ئەبێت. هەندێک هۆکاری جیاواز هەیە بۆ ئەمەش، لەوانەیە هەندێک نەخۆش هەیە لەوانەیە شەقیقەی هەبێ بەڕاستی هەندێک زۆر جار شەقیقە لە کاتی. شەقیقەش هۆکارە؟ بەڵێ شەقیقە یەکێکە لە هۆکارە باوەکانی سەرەسوڕە، شەقیقەی تەوازنی پێ ئەڵێین لای خۆمان کە نەخۆشەکە پێش ئەوەی سەرەکەی سەرێشەکەی بۆ بێت تۆزێ سەری ئەسوڕێت سەرەسوڕێکی توش ئەبێت لەواچ هەر ڕێک وەکو ئەوەی گوێی ناوە وابێت لەگەڵیشا ئیتر دوای ئەبێ بە سەرێشە و ڕشان و ئەوانە ئینجا بەشێکی ئەوانەی کە لە سارە ئەوان لێ بەشێکی پەیوەندی هەیە بە شەقیقەوە چونکە لە نەخۆشی شەقیقە لەناو سارە ئەوانەی کە سواری سارا بوون ڕوون بەشێکی زۆریان حاڵەتی سەرێشەکەیان بۆیەت لەگەڵ ئەوەشا سەرگێژ خواردنەکەش ڕوویان هەندێکیش هەیە هەر وا نییە هەر خۆی پێترێت motion sickness ی پێڵین بە جوڵە ئەو حاڵەتی بۆیەت ئیتر تووشی ڕشانەوە و سەرەسوڕا بێت شەوان حاڵەتێکی هەیە. باشە ئێمە زۆر کات باسی ئەوەکەین کە هەندێک کەس ئەگەر لە کاتێکا بەوەی ماندوو بوونەوە بێ یاخود بەوەی هەر هۆکارێکی تر بێت زۆر جار تەوازن لە دەست دەی من خۆم وام لێهاتووە بەڵام ئەگەر هەستت کرد بەردەوام ئەمە لەگەڵا بوو پێویستە کات چی بکەیت پێویستە کات سەردانی پزیشکی کەی پێویستە کات ئایا کەم و کوڕیەکان چیە لە لای تۆ ئنجا بە پێشمان بڵێ لایەنی دەروونی و سترێس تا چەند کاریگەری هەیە لەسەر ئەم بابەتە؟ بەڵێ بەڵێ خۆی نەخۆشێک ئەگەر بەردەوام وابێت بەسن هەست کات تەوازنی تێکەچێت ئەو حاڵەتەی هەیە کە باسمان کرد وتمان دوو جۆری هەیە پێتە dizziness کە نەخۆشەکە بەم لاوە لایە بکەوێت و یان هەست کات خۆی ئەجوڵێتەوە وەکو وایە لە بەلەمێکا بێ ئەمەش هۆکاری کەی هەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر نەخۆش سەرەسوڕی هەبوو یان ئاوا تەوازنی تێکچوو پێویستە سەردانی پزیشک بکات باشترین شت پزیشکی مێشک و دەمارە بۆی دڵنیا بێت کە لەناو مێشکا هیچ حاڵەتێک نییە بۆی ئەگەر پێویستی کرد تیشکی یان با بڵێین MRI سەری بۆ بکرێت بۆی دڵنیا بین لەوەی کە هیچ خوانەخواستە گرێ یان شتێک نییە و هەروەها وەکو وتم نیشانەکان زۆر گرنگە ئێمە نیشانەکان پرسیار لە نەخۆشەکەین بە تایبەت چۆنە سەرە سوڕەکەت چەند دەقە ئەخایەنێت ئەمانە زۆر گرنگە یانی کاتەکان ئایا مەسەن یەک دەقە بخایەنێ فەرقی هەیە ئەگەر دەقەیە بۆ چەند ساعتێ بخایەنێ فەرقی هەیە یاخود ئەگەر هەر بەردەوام بێ فەرقی هەیە ئینجا لەبەرەوە پێویستە پشکنین بکرێت لەو حاڵەتانە هەندێ جار هۆکاری ئەوەی کە نەخۆش وایە لەوانەیە دابەزینی پەستانی خوێن بێت کە یەکێکە لە هۆکارەکانیان تێک هەندێک کێشەی دڵ بۆ نمونە وەکو تێکچوونی کارەبایی دڵ ئەمانە هەندێک جار هۆکارن بۆی کە نەخۆش هەست کات کە وەکو سەر ئێمە پێ دەڵێین سەرگێژ خواردن هەست بەوە بکات یان کە بەرچاوی ڕەشە بێ ئەمە زیاتر هۆکاری دابەزینی پەستانی خوێنە یاخود لەوانەیە هەندێک دەر بەکارهێنانی دەرمان هەندێک نوع دەرمان هەن کە خۆیان سەرەسوڕە دروست دەکەن کە ئەمە ئەمەش زۆر گرنگە کە باشە پرسیاری دکتۆر لەبارەوە زۆر بکرێت. کات هەر خۆت هەست دەکەی لە مامەڵەکردنی ڕۆژانەی خۆتا زۆر جار هەر لە سوڕانەوەی ملێک هەست دەکەی ئێمە ئێستا وێنەگرەکانمان لەوانەیە باش بزانێت focus هەبێ شتەکان لەبەر چاوت یان هیچی ڕوون نییە وازح نییە ئەمە سەرت جێژ ناخۆ بەڵام بەرچاوت لێڵە هەستی پێکەی ئەمە ئەچێتە چوارچێوەی چیەوە؟ وەڵا ئەوە ئەکەوێت سەر ئەوەی کە ئایا کە تۆ ئەو سەرە ئەسوڕێنیت بەس چاو بەرچاوت تەڵخە بێت بەرچاوت تەڵخە بێت هیچ شتێک وەک خۆی نییە. ڕاست دەکەی لە پێچێت ئەوە مەسەن پەیوەندی هەبێت بە کریستاڵی گوێ چونکە لەوانەیە هەندێک کەس هەیبێ بە زۆر بەقوەت نەبێت. چونکە ئەوەی کە بە تایبەتە تایبەتمەندە بە کریستاڵی گوێ کە لە کاتی سەرسوڕانە کە وەختێ تۆ سەر تەجوڵێنیت ئەو شلانەی کە لە ناو خلخلۆکەکانی گوێی ناوان ئەوانیش ئەجوڵێنەوە وەی تۆ هەست بە تەوازن کەیت کە ئەمە وا ئەکات هەندێ جار ئەگەر کریستاڵ هەبێت ئەو نەخۆش هەست بە سەرەسوڕە بکە یان هەست بۆ حاڵەتەکە کە باسی کرد پێچی ئەوەش نەبێ هەندێ جار لەوانەیە یان لە ڕابردووە ڕوویابێ هێشتا هەر تۆزێک تۆزێکی تیا مابێت یانی هەندێ نەخۆش هەیە لە ڕابردووە یەک جار بۆی یە دەیتر تۆزێ ئەو سەرە سوڕی هەر لەگەڵ ئامێنێ ئینجا ئاماژە بە شتێکیش کرد لایەنی دەروونی بۆ منە بەڵێ سترێس دەروونی. هەندێک نەخۆش هەیە یەک جار تووشی سەرە سوڕاوێ بۆ منە بەهۆی کریستاڵی گوێوە بەس دوایی وەکو لایەنی دەروونی لێ بە بە فۆبیا بەڵێ. وەکو ئیتر هەر هەرچەند تەختیتی گوێ ئەکات و ئەشعە و ئەوانە ئەکا هەمووی پاکە بەڵام وەکو چۆن ترسێکی تیا دروست بووە لە لە تێکچوونی تەوازن کە جاری وا هەیە بە شتێکی درێژخایەنیش بەڕاستی. باشە دکتۆر سەرگێژ خواردن ئێستا با بێینە سەرەوەی کە لە کەیە کا مەترسیدارە هەندێک کەس هەیە بۆ نمونە هەر سەری گێژە خوا ئەڵێ بەخوا لەوانەیە پەستانی خوێنەکەم بەرز بووبێتەوە حەبێکی پەستانی خوێن ئەگەر هەیبێت بەکاری ئەهێنێ یاخود ئەڵێ شەکرەم دابەزیوە ئا ئەمە بەڕێزت ئەگەر پێمان بڵێی لە کەیەکا مەترسیدارە ئەبێت بۆ نمونە بەڕاستی بە جدی وەری بگری یان سەردانی پزیشکی بۆ بکەی؟ ئەوەی کە مەترسیدار بێت لەسەر گێژ خواردنە زۆر زۆر گرنگە کتوپڕ دەست پێکردنی حاڵەتەکەیە یانی دەستپێکی حاڵەتەکە هەندێک نەخۆش هەیە ئێستا دانیشتوە ئاوا لەپڕا تووشی سەرسوڕا بێت و هەندێک نیشانەی کە هەیە کە لەگەڵیا لەوانەیە ڕووبات. وەکو ئەوەی کە چاوی بەدوام بینێت، قسەکردنی تێکچێت یاخود لایەکی جەستەی سڕ بێت یان بێهێز بێت، ئەمە. ئەمە هەر ئەو جەڵدەی. بەڵێ ئەچێتە قاڵبی جەڵدە و مەترسیدارە، پێویستە نەخۆش دەست بەجێ بچێت بۆ نەخۆشخانە. باشە. وە هەروەها ئەو نەخۆشانەی کە زەخت و شەکرە و نەخۆشی دڵ و نەخۆشە درێژخانەکانیان هەیە، بۆ ئەمانەش بە هەمان شێوە سەرەسوڕە شتێکە کە پێویستە فەحسی لەسەر بکرێت، پێویستە بە پشکنینی بۆ بکرێت بۆی دڵنیا بین کە ئیتر زیاتر ئێمە بیر لە جەڵدە ئەکەینەوە لە پیر و لەوانەی کە ئەو نەخۆشیانەیان هەیە، بەڵام ئەگەر کەسێک حاڵەتێکی ئاوا سەرسوڕەی هەبێت بەس درێژخایەن بێت و ئیزعاجی کە ئەویش پێویستە بە هەمان شێوە پشکنین بکات، چونکە بۆیە وتمان ئێمە ئەو هۆکارانەی کە باسمان کرد لەگەڵ ئەوەشا هەندێ جار هەندێ حاڵەتی وەرەمیمان هەیە، وەرەمی گوێی تەوازن، دەماری تەوازن کە هەندێ جار ڕووئەدات کە ئەمەش ئەبێتە هۆکاری ئەوەی کە نەخۆشەکە بە شێوەیەکی درێژخایەن تووشی سەرەسووڕە بێت. باشە دکتۆر ئاو چوونە ناو گوێ کە تۆ باسی گوێکەی بە تایبەتی گوێی ناوەڕاست کە سەنتەرە بۆ تەوازن زۆر کەس هەیە گرفتی ئەوەی هەیە چەند دڵۆپێک ئاو چۆتە ناو گوێیەوە تەوازنی لێ دەسە یا بۆ نمونە وای لێت کە تەنانەت ئوتومبێلیش ناتوانێت لێ بخوڕێ ڕاستە ئەم بابەتە چۆنە؟ هۆی ئەوەیان ئەو نەخۆشانە کە مەسەن گوێی ناوە ئێمە دوو سێ بەشە گوێ گوێی دەرەوە و ناوەڕاست و گوێی ناوە گوێی دەرەوە و گوێی ناوەڕاستەوە عایدی دکتۆری قوڕگ لوتی گوێ ئەگەر نەخۆشە ئاو بچێتە گوێ و مەسەن هەست بۆ کاکی گوێی کپ بوو لەگەڵ بۆ تەوازنەکە بۆ تەوازنی تێکچێ وا بێت سەردانی پزیشکی قوڕگ لوتی گوێ بکا بۆی تەواو دڵنیا بن ئیلتیهابی نەکردو ئەوانە بەڵام ئەندامەکانی تەوازنی مرۆڤ لە گوێی ناوە یانی لە جیا کراوەتەوە لە گوێی ناوەڕاست کە ئەمە جاری وا هەیە ئەو ئاوە نایگاتێ گەر یەکێ ئاو بچێتە گوێ نایگاتێ ئەوە کە وای لێکات کە تەوازنی تێکا بەو شێوەی کە باسمان کرد بەڵام ئەکرێت ئەگەر ئیلتیابات کا ئیلتیاباتی درێژخایەن مەسەن کار بکاتە سەر ئەو دەماری تەوازن و یاخود ئەندامەکانی ئەو خلخلۆکانەی کە لە بەشی گوێی ناوە هەیە. بەڵێ. باشە زۆر باشە سەرکەوتوو لەبارەی هۆکارەکانەوە پرسیارە نەماوە ئیتر؟ وەڵا هۆکارەکان زۆرن یانی زۆر جار ئێمە ئەڵێین. با ئەگەر شتێک لە خەیاڵتا با باسی هۆکارەکان کەین ئەگەر نا با بچینە سەر ئەوەی کە چارەسەرەکە چیە؟ وەڵایی زۆر کات من ئەڵێم ئەو کەسانەی کە بەردەوام دەرمان ئەخۆن باسی دەرمانت کرد دکتۆر ئێستا بۆ نمونە هەر کەسێک ڕۆژێک هەڵەسێ هەستەکات بەمە ئەژی یانی وەکو مودمینی لێهاتوە ئەم کیسانەی پێیە هەر پەرداخێک ئەبینێ تێیەکات و ئەیخوات ئەڵێ تەواو جەستەم ڕێکە بەڵام پێش ئەوەی بیخوا من زۆر جار زۆر برادەرە بووە پێم وتووە لەگەڵ خۆما بووە من ڕۆژێک مەیخۆ توێتی ها ناتوانم سەرم گێژە خوا یانی دەرمان و خۆ ڕاهێنان پێی و خۆ دوورخستنەوە لەو سەرێشەیە کاریگەری خراپ بەجێ هێڵێ وەکو دکتۆرێکی مێشک و دەمار. بەڵێ بە دڵنیایەوە ئەو ئێمە بۆ نمونە باسی ئەو هەرە باوترین حاڵەتەکە کە کریستاڵی گوێی ناوەوەیە کە ئەو کریستاڵە واکا کە نەخۆشەکە لە کتوپڕ تووشی سەر سەرە سوڕە بێت جا دوایە چینە سەر چارەسەرەکەی هەندێک شتە خۆی هەندێک عیلاج تەبیعیە بەڕاستی پێ یانی زۆر دەرمانی ناوێت چونکە بە هەندێک عیلاج تەبیعی ئەو کریستاڵە یەتە دەرەوە لەو شوێنەی کە سەرە سوڕەکە دروستە بەڵام بەکارهێنانی دەرمانی سەرگێژخواردن بۆتە یەکێک لە شتە باوەکان کە زۆر کەس بەکارێنێ و بووە بە شتێکی درێژخایەن لەگەڵیا ئێمە خۆمان خزم و کەسوکاری خۆمان هەیە هەر بەردەوام ئەیخوات یانی ئەگەر ڕۆژێ نەیخوات سەرم ئەسوڕێ وەکو ئەمە شتەکەی کردوە بە درێژخایەن خۆی ئەگەر لە ئەوەڵەوە نەیخوات چارەسەرێکی ڕاستی بەڵێ زانستی وەرگرێت پێویست بەوە ناکات کە نەخۆش دەرمانی درێژخایەن بەکاربێنێت بۆ ئەو سەرگێژ خواردنە چونکە بەکارهێنانی دەرمان بۆ فەترێکی زۆر وا ئەکا حاڵەتەکەی بکا بە شتێکی درێژخایەن یا با بڵێین بە واتایەکی کە گوێی ڕایە لەسەر ئەوەی کە ئەوە بخوا ئەگەر ئەوە نەخوا سەری ئەسوڕێت یانی چونکە ئەو دەرمانانە وا ئەکەن گواستنەوەی ئەو ئیعازانەی کە پەیوەندیان هەیە بە سەرەسوڕەوە بۆ مێشک کەم ئەکاتەوانێ یانی پێ هینێکە وەکو چۆن سەر ئەو شوێنە پەکات ئەگەر تۆ ئەوە نەکەی ئەو زیاتر کە ئیعازەکان ڕات و هەست بە سەرەسوڕە ئەکات لەبەر لەبەر ئەوەیە یانی ئێمە دایمە دوورەکەوینەوە لە بەکارهێنانی درێژخایەنی ئەو دەرمانانە بەس هەندێک جاریش نەخۆشێک بۆ لامان فترێکی زۆر ئەیخوا قورسە بەڕاستی پێی بڵێین نابێ بیخۆیت و ئەوانە چونکە یەک ڕۆژ نەیخوات تەحەمول ناکا سەرە سوڕی توشە بێت و. ناقیشی نیە ناخۆشە دکتۆر جا ئێستا هەر کەواتە با لە ئا ئەمانەوە دەست پێ بکەین ئەم فەقیرانە چ بکەن دکتۆر چارەسەر بە گشتی هەر ئەگەر پێمان بڵێی بۆ سەرگێژە چی باشە؟ خۆی چارەسەر چونکە باسمان کرد وتمان هۆکارەکان زۆر زۆرن لە سەرە سوڕە بۆ هەر یەکە و چارەسەری ئێوە چیە؟ بۆ نمونە ئەوەی کە کە زۆر مەترسیدارە و هینی ئێمە بێت عایدی ئێمە بێ جەڵدەی مێشک کە پێویستە کتوپڕ بگاتە نەخۆشخانە بگاتە ئەو سەنتەرەی کە سەنتەری جەڵدەی مێشکی تیایە و کە ئەکرێت چارەسەری کتوپڕ وەرگێت و ئەکرێت ئەتوانرێت ئەشیعەی CT scan یاخود MRI بە شێوەیەکی خێرا بۆ بکرێت ئەمە بۆ ئەو نەخۆشانەی کە لەوەڵە باسمان کرد کە گومانی جەڵدەی لێکرێت کە بە شێوەی کتوپڕ. بۆ نەخۆشی دوای ئەوە کە یەکێکە لە هۆکارە باوەکان کریستاڵی گوێ، ئێمە عادەتەن بۆ ئەم نەخۆشانە ئەنێرین بۆ دکتۆری تەوازن یان ئەوانەی کە دکتۆری قوڕگ و لوتی گوێن و تایبەتمەند بوون لە تەوازنە عادەتەن ئەوان هێڵکاریان بۆ ئەکەن هێڵکاری گوێ کە کە زانرا فعلەن کریستاڵە ئینجا ئێمە هەندێ جار هەر بە نیشانەکان هەندێ فەحسی نەخۆشەکەی نەزانین لە چ خۆی سێ بۆریە ئەوڵێن ئەوە سێ خولخولۆکە ئەزانین لە کام خولخولۆکانانە بە فەحس بە هەر بە فەحسی ئین سەریری و ئەوانیش زیاتر وا بڵێین دەستنیشانی ئەکەن کە کامەیانە و بە پێی ئەوە هەندێک چارەسەری سروشتی بۆ وەرەگرێت ئەوان پێیان ئەڵێن ئەڵێ مەسەلەن ئەکەوێ بەم لایە یەک دەقە ئەمێنێتەوە ئەکەوێ سەر لایەکەی کە جا دوای چەند ڕۆژێ سەری نا کەمە جوڵێنێت ئیتر بەشێکی زۆری نەخۆش سوود لەمە وەرەگرن. وەکو باسمان کرد هەندێ نەخۆشیش هەیە بەهۆی بەکارهێنانی دەرمانەوە بێ بە درێژخایەن یان هەندێ نەخۆش هەیە دوای بێ بە حاڵەتی ترس و ئەوانە ئینجا بۆ حاڵەتی هەوکردنی دەماری تەوازن ئەمیش جیاوازە مەسەلەن هەندێک عیلاجی تایبەتی خۆی هەیە بۆی ئەو هەوکردنە کەم کەینەوە چونکە هۆکارەکەی گەڕێنرێتەوە بۆ ئەوەی کە لەوانەیە ئیلتیاباتێکی ڤایرۆسی بێت ڕووبات و وا بکات کە تۆ هەندێک دەرمان وەکو ستیرۆید ئەوانە بەکاربێنی فترێک و هەروەها حاڵەتەکانی کەش ئەگەر ئێمە هیچمان نەدۆزیەوە لەوانە مەسەلەن بیر لە حاڵەتە هەناویەکان ئەکەین وەکو دڵ شەکرە پەستانی خوێن ئەمەش بە پێی حاڵەتی خۆی یانی چارەسەر وەرەگرن. باشە ئەو کەسانەی کە ماوەیەکی زۆر زۆرە ئەم سەری چێشتخواردنەیان هەیە و پشت گوێیان خستووە لە کاتێ لە کاتەکانا وای لێکا بیخات ئنجا سەردانی لای ئێوەی پزیشکەکە بۆ ئەمانە چارەسەر چیە؟ لەوانەیە ئەم گرفتە ڕەنگدانەوەی خراپتری لەسەری دروست کردبێت. ئەوانەی کە ئاوا بەردەوام یانی فەترەیەکی زۆرە وایە بێت یانی لەوانەیە شتی خراپتر بێت لەوانەیە مەسەلەن وەرەم بێ وەکو وتمان لەوانەیە گرێیەکی مێشکی بێت کە ئەمە باشتر وایە تا زوو بچێ بۆ لای پزیشک باشترە بۆی کە ئەگەر حاڵەتێکی لەو بابەتە هەبوو زوو دەستنیشان بکرێت چونکە وەرەمەکان بەڕاستی قورسن یعنی ئەوانەی کە با بڵێین وەرەمی ئەو دەماری تەوازنە یاخود وەرەمەکانی مێشکۆکە کە مێشکۆکە یەکێکە لە سەنتەرەکانی تەوازن لە ئینسانە قورسە چارەسەرەکەی بە حەقەت یعنی دکتۆر با باسێکی تۆزێ قەڵەویش بکەین ئێستا لە تەندروستی جیهانیە بەڕێزتان لەوانەیە لەوانەیە قەڵەوی بووبێ بە نەخۆشی بەڕاستی چونکە گرفتە بۆ هەموو ئەندامەکانی جەستە لە بابەتی مێشک و سەر کێش خواردن و ئەو بابەتانەیە زۆر کەسمان هەیە ئیتر خزم و کەس و کاری خۆمان بێ کێشێکی زۆری هەبێ هەر لە شوێنی خۆی دەست دانێ سەر بەرز دەکاتەوە لە سەرم کێشی خوارد ئەمە چیە؟ خۆی ئەویش هەر ئەچێتە سەر قاڵبی ئەو هۆکارانەی باسمان کرد بەڵام لە قەڵەویە ئێمە ئەبێ بیر بکەینەوە لەوەی کە ئەم نەخۆشە لەوانەیە زەختی هەبێت لەوانەیە شەکرەی هەبێت لەوانەیە نەخۆشی دڵی هەبێت لە کاتی هەستانە سەر پێ لەوانەیە مەسەلەن پەستانی خوێنی دابەزێت یان لەوانەیە دەرمان بخوا بۆ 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 زەختە یان بۆ دڵە وا بکە ئەم دەرمانانە کاریگەری دابەزاندنی پەستانی خوێن یاخود گۆڕانکاری شەکرە لەوەیە بەڵام ئەکرێت هەر ئەوانەی کە قەڵەون هەر هەمان ئەو گرفتانەیان هەبێت کە باسمان کرد وەکو کریستاڵی گوێ کە یەکێکە لە شتە باوەکان یاخود ئەگەر تەمەنی هەبێ نەخۆشەکە لەوانەیە پەیوەندی هەبێت بە تەسک بوونەوەی یەکێ لە شادەمارەکانەوە کە ینی وا بکات مەسەلەن ئێمە چەند شادەمارێکمان هەن کە خوێنە بەن بۆ بەشی پشتەوەی مێشک یەک لە مێشکۆکە ئەو شادەمارە سەرەکیە گەر مەسەلەن تەسک بووبێتەوە بۆ هۆی زەخت و شەکرە و قەڵەوی و ئەمانەوە فەترێکی درێژ بێت لە کاتی جوڵە لە کاتی هەستانە ئەکرێت ئەم نەخۆشانە سەر تووشی سەرەسوڕە بن لەبەرئەوە ئەوەش گرنگە یانی کە ئەم نەخۆشانە بە شێوەیەکی کتوپڕ بچن بۆ لای پزیشک و یانی یانی کتوپڕ مەبەستم بۆیە کە ئیهمالی نەکەن. باشە دکتۆر وەکو شێوازی ژیان هەندێک ڕێنمایی لە گۆڕانکاری ژیان ئەمانە تا چەند ئەتوانە بۆ نمونە ئەوە کە هیچ بەردەوام ئەوترێ ئاو بخۆنەوە یەکێک لە هۆکارەکانە لە پاڵ ئەمە کەسی وامانە بۆ بە سەعات دانیشن نێرگلە کێشا ئەڵێ هەڵەسم سەرم لە گێژ دەچێ ئامەی کە پێیان بڵێن نێرگلە نەکێشە من بیستومە تەنانەت خواردنەوەی کحول ئەتوانێ دەور بێ ئا ئەم ڕێنماییانە وە هەندێک گۆڕانکاری بچووک چۆن ئەتوانێ هاوکار بێ؟ بە دڵنیایەوە زۆر گرنگە بۆ نمونە نێرگەلە ئەوەی کە مەسەن فترێکی زۆر ئەوە هەر نێرگەلە ئەکێشەوە ها خەیاڵێ ڕوا بەدەم قسە کردوانەوە ینی CO2 زیا ئەکات لە لەشا ینی وا ئەکات کە ئەو نەخۆشانە ڕێژەی ئۆکسجین کەم بێتەوە لە لەشیانا کە یەکێکە لە هۆکارەکانی سەرەسوڕ دابەزینی ئۆکسجین و لە پاشاندا مەسەن ئەلکهولیش یەکێکە لەوانەیە کە یانی خۆی مێشکۆکە مێشکۆکەی ئینسان زۆر هەستیارە بە ئەلکهول ئەوەی کە ئەوانەی کە ئەلکهول ئەخۆنەوانە و سەریان سوڕەخوات هۆکارەکە مێشکۆکەیە کە خانەکانی لەو کاتانە کاری خۆیان هەڵناسن هەروەها زۆر خواردنەوەی درێژخایەنی ئەمەش وا ئەکات کە مێشکۆکە پوکێتەوانێ تووشی پوکانەوەی درێژخایەنی مێشکۆکە بێت کە وا ئەکات ئەمانە. یانی هەر چارەسەری نییە بەڕاستی و وەفەت ئیتر هەتا هەتا هەر سەرە سوڕە و تەوازن تێکچوونیان هەبێت لەبەرئەوە زۆر گرنگە یانی دوورکەوتنەوە لەو شتانە و وەرزشکردنی بەردەوام کۆنترۆڵکردنی پەستانی خوێن و شەکرە کە ئێستا زۆر باوە بە تایبەتی لە گەنجانیشا یانی ئەبینی کە پەستانی خوێنیان بەرزە بەهۆی ئیتر ئەوەی کە مەسەن چەوری خواردنی زۆر و جگەرە و بەکارهێنانی مادە ئەلکولیەکان و ئەمانە لەبەرەوە وەرزشکردنی بەردەوام هەروەها ڕۆژانە مەسەلەن تۆ شتەکان ڕێکخەیت مەسەن نێرگەلە کێشان ئەگەر زۆری حەز لێ مەسەن هەفتەی جارێ بێت نەک دکتۆر وەڵا هەر نەیکێشن هەر یان هەر نەیکێشێت هەر نەیکێشن باشترە بە تاکید بە دڵنیاییەوە زۆر زۆر سپاس. دەست خۆش بێت دکتۆر سپاس بۆ تۆ سپاس بۆ زانیارەکانت بە هیوای ئەوەی کە هەر کەسێک گرفتێکی هەبوو لە بابەتی سەرکێش خواردن لەو بابەتانەی کە بەردەوام دووبارە ئەبێتەوە تاکە ڕێگەی چارەسەر پزیشکە بەڕێزەکانمانن پەنا بۆ هیچ شتێکی کە نەبەن لەوەی کە زۆر جار کەسێک هەیە لە ناو ماڵەوەیە ئەوە ویستم ئەو پرسیارەش بکەم لە سەلاجەکەی ئاڵێ سەرم گێژە خۆ ئەڵێ حەبێکی سەرێشە بخۆ ئەوە هیچ پێم وایە هیچ پەیوەندی بەوە نییە دکتۆر. ڕاستە وەڵا ئەوانەش خۆی دەرمان باسمان کرد لە ئەوڵ یەکێکە لە هۆکارەکان بۆ سەر گێژ خواردن لەبەرئەوە زۆر گرنگە یانی هەر حەب خواردن هەر لە خۆوە یان مەسەلەن تۆ یان دەرمانی ئەعشابە ها ئێستا هین بۆ ئەمانە ئەم دەرمانانەی کە هەن دەرمانی گیایین با بڵێین لە تۆڕە کۆمەڵایەتیەکان ڕیکلامی بۆ بەڵێ زۆر ڕیکلامی بۆ کرێت تۆ نازانی پێکهاتەکەی چییە ئەو مادەیە مەسەلەن ڕاستە لەوانەیە بۆ شتێک باش بێت کە این کراوە ئەوان بەڵام پێکهاتە سەرەکیەکەی نازانی لەوانەیە ئەم نەخۆشە بیخوات بە فترێکی درێژخایەن تووشی سەرەسوڕێکە یان دکتۆر ئایە بۆ نمونە ڕوەکێکی تایبەت هەیە دەرمانێکی ڕوەکی ئا ئەم کێشە زۆر دروست کات؟ نییە من شارەزاییم نییە لەو دەرمانە ڕوەکیانە بەڵام بینیومە نەخۆش هەبووە کە دەرمانی خواردوو هێنایانە بە مەسەن دابەزینی باری هۆشی و سەرگێژ خواردن ئەمانە کە هەندێ مادەیان تیا کارەکەنە سەر مەسەلەن سیستمی دەماری مەسەن بە سۆزەوە ها sympathetic و parasympathetic مان هەیە ئەمانەمان بینیوە بەڕاستی بەس من نازانم پێکهاتەکانیان چین. ڕاستە هیوادارین بەبێ هیچ پرسێکی ئێوە هیچ دەرمانێک بەکار نەێنێت دووبارە سپاس بۆ ئێوە. دەست خۆش. زۆر زۆر سپاس. دەست.